FSH یاخود follicle stimulating هۆرمۆنەکان ئەمەش یەکێکی ترە لەو هۆرمۆنانەی کە لەلایەن pituitary gland ەوە دەرەدرێت. ئینجا پێشەوەی باسیکەین هۆرمۆنەکان pituitary gland وەکو وتمان ئەمانە هۆرمۆنی stimulate ن بۆ نمونە ئەوانەی hypothalamus کە و باسمان کرد releasing hormone کە بنە هۆی ڕژانی ئەم هۆرمۆنانەی pituitary gland ئەمانی pituitary gland یش stimulate ن چۆن ینی ینی ئەمان stimulate ی دەردانی هۆرمۆنێکەکەن واتە ئەم هۆرمۆنانە ئەبنە هۆی ئەوەی کە هۆرمۆنی کە دەربدرێت واتە ڕژانی هۆرمۆنەکان بە سێ قۆناغە hypothalamus بۆ pituitary gland لە hypothalamus بۆ pituitary gland کە لێرەوە لە pituitary gland ەوە بۆ ڕژێنی ئامانجکراو یاخود خانەی ئامانجکراو لە لەشدا و دوای ئەوەش بەرهەمی هۆرمۆنەکە دەڕات کە هۆرمۆنێکی دیکەیە follicle stimulating هۆرمۆنەکان کارەکەنە سەر ئەو هۆرمۆنانەی وەکو luteinizing هۆرمۆنەکان وان و کارەکەنە سەر ئەو هۆرمۆنانەی کە لە testes و ovary ەکانەوەدا لە گونەکانە هەن لەگەڵ هێلکەدانەوە تامایش هۆرمۆنی sexual reproduction هۆرمۆنی ڕەگەزین لە ئافرەتانە ئەم هۆرمۆنە دەبێتە هۆی ئەوەی کە لە بۆ نمونە کە هۆرمۆنی progesterone یا ئیسترۆجینەکان ئەم هۆرمۆن دەبێت ئەو هۆرمۆنانە دەربدرێن باشە کە ئەم هۆرمۆنە ئەو هۆرمۆنانی دیکەی دەریات واتە ئەو فرمانش ئەگەڕێتەوە بۆم هۆرمۆنە کە بەرهەمەکەی دیکەی فرمانەکە جێبەجێکات بۆ نمونە لە ئافرەتە ئەم هۆرمۆنە ئەبێتە هۆی ئەوەی کە ovarian follicle ەکان دروست بن لە کاتی هێلکە پیتاندندا ovulation ڕۆیات یاخود هێلکە دروستکردن ڕوەیات ovarian follicle ەکان دروست دەبن کە ovarian follicle ەکان شوێنی ئەو ئەو شوێنەیە کە هێلکەکە تیایا جێگیرە بێت وەکو سەرچاوەیەکی هۆرمۆنیش کارەکات لە دواییە کە ئیسترۆجین و پرۆجسترۆنمان درایات وەکو لێرە باسی هۆرمۆنەکراوە ئۆسترادایۆل ئۆسترادایۆل ئەمە هۆڕمۆنێکی ئیسترۆجینیە واتە ئیسترۆجین خۆی بە تەنیا هۆڕمۆنێ نییە ئیسترۆجین لە سێ جۆر هۆڕمۆن پێکێ لە ئۆستریۆن و ئۆسترۆدایۆل و هۆڕمۆنێکی دیکەیە واتە سێ هۆڕمۆنی سەرەکین ئیسترۆجین پێک دەهێنن کە لە دوایە باسیەکەین ئەگەر ئەم هۆرمۆنە لە خوێندا زۆر بێت یاخود ئەگەر ئەم هۆرمۆنە زیاد بێت لە مرۆڤێکە کە ئەڵێن زیاد بێت لە مرۆڤێکە واتە دوو جۆر زیاد بوون هەیە یاخود ئەوەیە ئەم هۆرمۆنە بە شێوەیەکی ئاسایی دەرەدرێت بەڵام کە بە شێوە ئاسایەکە دەرەدرێت testes و ovary ەکان وەڵامدانان بۆ هۆرمۆنە نابێت ئەمان شەر بەردەوام دەرێت و feedback ناگەڕێتەوە بۆ pituitary gland بۆی بیوەسێنە بۆیە هۆرمۆنەکە لە خوێندا زۆرە بێت و یاخود ئەوەیە کێشەیەک لە pituitary gland دا هەیە ئەم هۆرمۆنە زۆر دروست دەکات هەرچەنە ovary و testes ەکان هۆرمۆنەکە بەشی پێویست وەرەگرن بەڵام ئەم هەر دەریات feedback یشی کە بۆ ئەگەڕێتەوە وەری ناگرێت pituitary gland چونکە کێشەی تایە بۆیە ینی کە ئەڵێن هۆرمۆنێک زۆرە زۆربوونی هۆرمۆنێک دوو تاگرێتەوە زۆربوونی لە خوێندا واتە دوو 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 کێشە گرێتەوە هۆرمۆنی سەرەکی کە دەرەیە gland ی سەرەکی کە دەرێت و gland ەشی کە وەرێگرێت ئەبێ بزانین خەلەلەکە لە کوایە ئەمیش بە لێکۆڵینەوە لە هەردوو gland ەکە و چۆن بڵین analyze ی هەردوو gland ەکە اینجا ئەگەیت بە وەڵامە کە کامیانە لە مرۆڤ لە مرۆڤەوە یاخود بڵین لە ئافرەتە ئەو ئافرەتانی کە کەنە حاڵەتی menopausal menopausal لە دوای 50 ساڵیەوە بە ڕێژەیەکی زۆر دوای 50 ساڵیەوە ڕوئەیات لە ئافرەتا کە لە دوای ئەوە هێلکەدانی ئافرەت ناتوانێت تەواو هێلکە دروستکات زۆر لاوازە بێت وەڵامدانەوەی بۆ follicle هۆرمۆنەکان نابێت بۆیە pituitary gland ئەم ئەم هۆرمۆنە هەر دەریات هەر دەریات بەڵام هێلکەدانی ئافرەتەکە لاوازە لەو تەمەنەیە ناتوانێت وابزان بە کوردەکە سوڕی ناومێدیە بێ ئومێدیە شتێکی وایە ناتوانێت وەڵامدانەوە بێت بۆیە ڕێژەکەی زۆرە بێت ئەمە شتێکی ئاسایە لەو ئافرەتانەیە چونکە بۆ بۆ نێو لەو تەمەنەیە هەر توانای هێلکەدانان هێلکە دروستکردن زۆر کەم ببێتەوە لە ئافرەتە و ئەگەر ئەم هۆرمۆنە لە کەسێکی ئاسایی ینی ئەگەر ئافرەتەکە ئافرەتێکی مام تەمەن مامناوەند بێت لە 20 ساڵی بۆ سی ساڵی بێت ئەگەر ئەم هۆرمۆنە زۆر بێت ئەوە ئەبێتە هۆی ئەوەی کە هێلکەدانی ئەم ئافرەتە بە ئاوسێت زۆر جار بیستومانە کە ئافرەتێک بە نەشتەرگەری هێلکەدانی لابراوە زۆر جار زۆر جارم حاڵەتە بووەتە هۆی ئەوەی کە ئەمە ڕووبا بۆ چونکە ئاوسێت هێلکەدان ئاوسێت و ئەکات پاڵ بە میزەڵدانی ئافرەتەکە و بنێت و هەروەها بۆری میز تەسکەکاتەوە و زۆر کێشەی دیکەش دروستەکات ئەگەر چارەسەر نەکرێت. ئەگەر زۆر کەم بێت ئەم هۆرمۆنە وت وتمان follicle stimulating هۆرمۆنەکان هەر تەنها کار ناکات سەر ئاف و ئەوە ovary یەکانی ئافرەت بەڵکو testes ەکانی پیاویش لە testes ەکانی پیاویشا بۆ نمونە کارەکات سەر Leydig cell ەکان کە لە Leydig cell ەکانەوە sperm دروست دەبێت ئەگەر ئەم هۆرمۆنە نەبێت و کەم بێت کەواتە ئەمە پیاوە توانای نابێت تۆ دروست کات و ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە دەتوانێت وەچە بخاتەوە یاخود لاوازی سێکسی تیا دروست بکات و ئەگەر لە تەمەنێکی زۆر کەما بێت ئەبێتە هۆی ئەوەی کە چۆن بڵین باڵغ بوون درەنگ بکاتەوە چونکە ئەمە لە تەمەنی باڵغ بوونە ئەو تەمەنەی کە دیاری کراوە بۆ باڵغ بوون کە لە لە ئافرەت و بۆ پیاو جیاوازە کۆمەڵێک گۆڕانکاری زۆر ڕوئەیە لە لەشمانە یەکێکی دیکە لەو گۆڕانکاران کە ڕوەیەت حەزی سێکسی زیاد دەبێت و یاخود بڵێن ئەندامی زاوزێ شێوەیە گۆڕێت چالاکیەکانی گۆڕێت بۆیە ئەگەر کەم بێت ئەم شتە تەئخیر ئەکات ئەم ئەم گەشەسەندنانەی ئەندامەکانی زاوزێومانە کەم ئەکاتەوە. هۆرمۆنی luteotropic یاخود پرۆلاکتین ئەمش هۆرمۆنێکە لەلایەن pituitary gland ەوە دەرەدرێت کە بەهۆی کارلێکردنی hypothalamus لە ڕێگەی thyrotropin releasing hormone ەوە وەکو پێشوو باسمان کرد thyrotropin releasing hormone کە بێتە هۆی دەردانی هۆرمۆنەکانی thyroid gland بەڵام لەگەڵ ئەوەشا کە ئەبێتە هۆی دەردانی هۆرمۆنانە دەبێتە هۆی دەردانی هۆرمۆنی پرۆلاکتینیش پرۆلاکتین یەکێکە لەو هۆرمۆنانەی کە لەلایەن pituitary gland ەوە کە دەرەدرێت هانی دەردانی هۆرمۆنێکی دیکە ناکات بەڵکو خۆی فەرمانەکان جێبەجێکات و خۆی کارەکاتە سەر خانەی ئامانجەکان پرۆلاکتین لە زۆربەی زۆری بەشەکانی لەشا دروست ئەکرێت وەکو نووسراوە لە pituitary gland ا immune cell ەکان دروستیەکەن لە brain لە breast پرۆستات ئەمانە لە هەموو ئەمانە دروست ئەکرێت و ئەم هۆرمۆنە هۆرمۆنێک شەکارەکاتە سەر خانەکانی نزیک خۆی واتە کە لە brain و breast و پرۆستات و ئەمانە دروست ئەکرێت کارەکات سەر ئەو خانانەی کە لەو شوێنە ناهەن یاخود adipose tissue ەکانە هەرە فرمانی سەرەکی پرۆلاکتین دروستکردنی شیرە واتە هاندانی دروستکردنی شیر کە ئەمەش بە سێ تەریقە ئەکرێت بە سێ ڕێگە ئەکرێت یەکەم هانی alveolar cell ەکانی مەمک دایات کە ئامادە بن بۆ شیر دروستکردن و دوای ئەوەش وە خۆی ئەبێتە هۆکاری دروستبوونی شیرەکە یان یاخود چۆن بڵێ ئەو lactation ەکە ئەکات lactation ەکە کات و بێتەوە کار دروستەکە یەکەم جار خانەکان ئاگادارەکاتەوە کە شیر دروستکەن دوم جارش بێتە هۆی وەکو lactase ئیشەکات وەکو ئەنزیمی lactase ئیشەکات و ئەبێتە هۆی دروستکردنی شیر ڕێگەی سێمیش ئەوەیە کە شیرەکە دروست بوو ئەبێتە هۆی ئەوەی کە خانە alveolar ەکان بە شێوەیەک duct ەکەیان گوژۆکەیان دروست بکەن کە شیرەکە بە ئاسانی بگوازرێتەوە بۆ سەری مەمک بۆ ئەوەی بە ئاسانی بمژرێت و لەلایەن مناڵێکی ساواوە بۆ نمونە فرمانی دیکەی زۆرە وەکو وتمان لە osmoregulation immunoregulation behavioral functions یەکێک لە behavioral functions ەکان چین ئەوەیە شێوە بە مەمکەیات واتە لە کاتی adult ا یاخود لە کاتی puberty ە تێپێگەشتنە ئەبێتە هۆی ئەوەی کە شێوەی سنگ و مەمک لەلایەن ئافرەتانەوە بە تایبەتی چونکە لەلایەن پیاوانەوە بە ڕێژەیەکی دەرەدرێت بەڵام بە ڕێژەیەکی کەمە لەلایەن ئافرەتانەوە شێوە بە سنگ و مەمکی ئافرەتەکەیە immunoregulation ەکەی شێوە و باسمان کردووە وەک بۆ نمونە ڤیتامین A کە لە شیرا هەیە ڤیتامین ڤیتامینێکی زۆر دەگمەنە کە لە شیرا هەیە کە ڕێگەیەکی کەم ئەوەش باوە لە ناو زانستا و هەر لە ناو هەموو ئەوانەش لە ناو هەمووانش ئەوانەشا کە نەخوێنەوارن یاخود هیچ زانیارێکی ئیلمیانی ئەزان کە منداڵی ساوە لە ڕێگەی شیری دایکەوە ئەم بەرگری لەشی پیا کات ئەو مەناعە پیاکات کە ئەمەش لێرە بوونی ئەو بەهۆی ئەو ڤیتامین ئەیە کە کارێکی زۆر گرنگی بەرگری زۆر گرنگیە لە بەرگری لەشە بۆیە لە immunoregulation یشە دەوری هەیە osmoregulation پەیوەندی بەینەوە هەیە osmotic ی ناو بۆ نمونە ڕێژەی ئاو و خوێ و ئەمانەی لە ناو لەشەکە ئەم هۆڕمۆنش هانی ئەوەش ئەیات نەک لە جیاتی ئەوەی بێت هانی ئەوەش ئەیات لێرە پەیوەندیکی زۆر زۆر گرنگەیە لە نێوان سێ هۆڕمۆنە ئەوانیش پرۆلاکتین دۆپامین ئۆسترۆجین. دۆپامین هەرچەنە زۆر وەکو هۆرمۆن بین ناکرێت، ئەژمار ناکرێت و هۆرمۆنیش نییە بڵێن هۆرمۆنە، چونکە دۆپامین نۆیرۆ ترانزمیتەرە، بەڵام بە بۆنەی کۆمەڵێک کردارەوە کە ئەیکات، بۆ کۆمەڵە فرمانەوە کە ئەیکات، شێوەیەک لە شێوەکانی هۆرمۆنی پێدرێت. ئەگەر پرۆلاکتین زۆر بێت ڕێژەی دۆپامین کەمە بێتەوە، ئۆسترۆجین زیادە بێت. لێرە پەیوەندی پرۆلاکتین و دۆپامین بۆ کەم و زیادە بێت. دۆپامین یەکێکە لەو دۆپامین ڕێگری دەردانی پرۆلاکتین ئەکات، واتە کاتێک دۆپامین لە لەشا زۆرە ڕێگری لە دەردانی پرۆلاکتین ئەکات، چونکە دۆپامین ئەنووسێ بە خانە ڕسێپتەرەکانی خانە وەرگرەکانی یە چۆن بڵێین وەرگرەکانی خانە وەرگری ئەلفای خانە لاکترۆف کە لە pituitary gland دا هەیە، کە لاکترۆف پرۆلاکتین بە ڕێژەیەکی زۆر لاکترۆف دروست دەبێت کە بە خانەیەک لە pituitary gland دا هەیە. دۆپامین ئەنووسێ بەو وەڵامدەرانەوە ناهێڵێت پرۆلاکتین دیکە بەرهەم بێت، یاخود ناهێڵێ بە ڕێژەیەکی زۆر پرۆلاکتین بەرهەم بێت، بۆیە تا دۆپامین زۆر بێت پرۆلاکتین کەمە. و ئەم پەیوەندیش بە فین بکەین، بۆ بەرمونە بینەوە، بۆ نمونە لە ئافرەتانە دۆپامین یەکێکە نیورۆترانسمیتەرێکی زۆر بەناوبانگ بەهێزە، زۆر گرنگە. بۆ نمونە سەرێکن ئافرەتێک لە کاتی دووگیانیە کە ڕێژەی پرۆلاکتین لە لەشیا زۆرە، کە هەم کە ئەمەش لەگەڵ پەیوەندیەکە لەگەڵ ئۆسترۆجین ناکەگرێتەوە. لەو کاتەیە هۆرمۆنە ئۆسترۆجینیەکان زۆرن، پرۆلاکتینیش زۆرە، کە هۆرمۆنە ئۆسترۆجینیەکان کارەکەنە سەرخانەکانی مەمکیش، ماسولکەکان بە تایبەتی، نەک دروستکردنی شیر و ئەو شتانە، بەڵام ماسولکەکانی بە تایبەتی بۆ گرژبوون و خاوبوونەوەی ماسولکەکان زۆر پێویستە لەو کاتەیە. بۆیە تا پرۆلاکتین زۆر بێت ئیسترۆجینیش زۆرێت، یاخود تا ئۆسترۆجین زۆر پرۆلاکتینیش زۆرە. ئەمە لە حاڵەتی دووگیانە لە ئافرەتا ڕوویات. دۆپامین لەم کاتانەیە کەمە، هەر بۆیە ئافرەتێک کە لە حاڵەتی دووگیانیایە تامەزرۆیی بۆ سێکس کەمە بێتەوە، چالاکیەکانی کەمە بێتەوە، تەمەڵێک دایەگرێت. ئەمەش هەر بە بۆنەی ئەوە نییە کە لەشی قورسە بێت، بەڵکو پێشەوەش ینی لە سەرەتاکانی دووگیانیشە کە لەش هێشتا ئەو قورسە نەبوو و بارە گەورەی لە سکانیە، هەر ئارەزوەکانی کەمە بێتەوە بە بۆنەی ئەوەی کە دۆپامین لە لەشا کەمە کە کارەکە سەر لیبیدۆ. هۆرمۆنەکە ئەگەر زۆر بێت لە لەشا بە تایبەتی لە ئافرەتە ئەبێتەوە ئەوی کە ڕێژەیەکی زۆر شیر دروستکە. زۆرمان بیستو ئافرەتێک لە ڕێژەیەکی زۆر زۆر شیرە، یانی زۆر ڕێژەیەکی لە چاو ئاسایی لە حاڵتی ئاسایی زیاتر شیری ئافرەتە بۆ لە هەمان کاتە شیری بە سێ مناڵیاوە بە لە کوردی خۆمانە باوە ئەڵێن مناڵە شیری کەسێکی خواردووە، زۆر لەم ئافرەتانە باوە. بەڵام زۆر جار ئەمە نابێتە هۆکار بۆ ئەوەی کە ینی ئەم ئافرەتە نەخۆشە، چونکە پرۆلاکتینە بێ ڕێژەکەی زۆر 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 بەرز بێت و بۆ نمونە ئەگەر ئافرەتەکە لە دووگیانە نەبوو بێت یاخود لە دوای مناڵبوونەوە نەبوو بێت، ئینجا ئەو کۆمینانە ئینجا ئەتوانی بڵێ ئەمە نەخۆشیە، ئەگینا تاوسەرتا ناتوانیت. بەڵام ئەگەر لە ئافرەتێکی نادووگیاندا پرۆلاکتین زۆر بێت ئەوە کارەکاتە سەر سوڕی مانگانەی، چونکە ڕێژەی ئۆسترۆجین زۆرە بێت. ئافرەتیش کە ڕێژەی ئۆسترۆجینی زۆر بوو لە لەشە سوڕی مانگانەی تێکەچێت بە بۆنەی ئەو چالاکی زۆرەی لە هێلکەدانە ڕوەیات و یاخود لەوانەیە هێلکەدانی نەخۆش بێ بۆ ئەوەی وەڵامدانەوەی نەبێت. کامەش سوڕی مانگانەی چی ئەکات لەم ئافرەتە؟ سوڕی مانگانەی درێژە خاتەوە واکا سوڕی مانگانەی ناڕێک بێت. بۆ نمونە چەند ڕۆژە پێشترە کەوتە سوڕی مانگانەوە یان چەند ڕۆژە دواترە کەوتە سوڕی مانگانەوە، ئازارێکی زۆری ئەبێت بەم نیشانەکانێتی. ئەوانەشی کە بێتە هۆی هۆکار زیانی زۆر هۆکارن بۆ زۆری ڕێژەی پرۆلاکتین، وتمان pregnancy یان سکپڕیەوە، سکپڕی ئاسایی شتێکی ئاساییە، یاخود کە تۆ دەرمانێک بەکارهێنی کە ئەم دەرمانە خۆش بەشێکی لەش باشە، بەڵام ئەم دەرمانە ئەنتی دۆپامینە، ئەنتاگۆنیستە بۆ دۆپامین، واتە دۆپامین کەمەکاتەوە. تا دۆپامینیش کەم بێت پرۆلاکتین زۆرە، بۆیە هی نەبێت، بۆیە وەکو بڵین پرۆلاکتین ڕێژەکەی زۆر زۆرە بێتەوە. و یاخود کێشەیەکە لە thyroid gland دا، thyroid gland active نییە. لێرە گرنگەوەیە ئێمە thyroid gland پرۆلاکتین دروست ناکات، بەڵام بۆچی چا ناچالاک بێت ئەبێتەوەی ئەوە؟ چونکە وەکو وتمان هەمان هۆرمۆن کە لە hypothalamus دەرەچێت کە thyrotropin hormone releasing هۆرمۆنە کارەکە سەر چالاکی ڕژێنی thyroid ڕژێنی دەرەقی لەگەڵ دەردانی پرۆلاکتین. ئەگەر thyroid ناچالاک بێت ئەو thyrotropin releasing هۆرمۆنە لە جیاتی ئەوەی کە لەلایەن لە جیاتی ئەوەی کە لەلایەن thyroid gland ەوە هەڵبمژرێت و لە خوێنا نەمێنێت کە ناچالاکە thyroid gland ەکەمان ئەو کاتە زیاتر لە کارەکاتە سەر pituitary gland و پرۆلاکتینی زیاتر دەرەیات پرۆلاکتینی زیاتر دەرەیات بۆیە نەخۆشی benign کەمەش نەخۆشی benign نەخۆشیێکی جەنێتیکیە لە نەخۆشیکی جەنێتیکی پێویست ناکە زۆر بکرێت کەش کێشێکی جەنێتیکی کەسەکە بۆ مۆنە کێشی جەنێتیکی ئەم هۆرمۆنی زۆرە ئەگەر زۆر کەم بێت دیارە مادەم پرۆلاکتینیشی سەرەکی دروستکردنی شیرە وەک شیری کەمە وەروەها مەناعی کەسەکەش کەمە بێت وەکو وتمان چونکە کارێکی زۆر گەورە ئەکات لە بۆنی دروستبوونی پرۆتینی بەوەی دروستکردنی ڤیتامین ئەیەوە لە مەناعەیە بۆیە مەناعی کەسەکە کەمە بێتەوە و ئەگەر ئەم هۆرمۆنەش کەم بێت چونکە لام pituitary gland ەوە دەرەبێت ئللا کێشەکە لە pituitary gland ا هەیە بۆی ئەم هۆرمۆنە کەمە لە لەشدا هیچ کێشێکی دیکە نییە سەر لەوانەیە بڵێ بۆچی چونکە ئەگەر hypothalamus کێشەی هەبێت ئەوە لە هەمان کاتە نەک پرۆلاکتین کەمە لە هەمان کاتە هۆرمۆنە سایرۆیدەکانیش کەمن بەڵام لێرەیە ئەگەر بۆ مانەوێ بزانین ئایا hypothalamus کێشەی یا pituitary gland ئەوە ئەبێت شیکاری بۆ pituitary gland کەین و بۆ بۆ thyroid gland یشی بکەین ئەگەر thyroid gland active بوو چالاکیەکەی ئاسایی بوو نۆرماڵ بوو ئەو کاتە توان بڵێ pituitary gland ە hypothalamus نییە ئەوە بە پێچەوانەشەوە MSH یاخود melanocyte stimulating hormone لەلایەن pituitary gland ەوە دەرەدرێت لەوانەیە زۆربەی زۆرمان ئەم هۆڕمۆنەمان بیستبێت یەکێکە لەو هۆڕمۆنانی کە ئەتوانم بڵێم سەدا لەوانەیە هەشتای خەڵک زانیارێکی تۆزێکیش بێت لەسەریان بێت یەکێک لەوان بۆ نمونە بۆ نێو کاری کە کە بێتە هۆی دروستبوونی یاخود دەردانی هۆڕمۆنی میلانین لە خانەکانی پێستەوە. melanocyte stimulating هۆڕمۆنەکان تەنها کار ناکەنە سەر خانەکانی پێست بۆ دەردانی میلانین و ئەو بەخشینی ڕەگ یاخود pigmentation کە کارگازە میلانی میلانینیش دەبێت لە خانەکان بێتەوە ئەوەی pigmentation دروست بێت pigmentation ئەو ڕەنگەش بە ئێمە یات ڕەنگی پێستمان کەێت لە کەسێک و کەسێکە جیاوازە بۆ وەنی ڕێژەی میلانین یا میلانوس میلانۆسایتەکانەوە میلانۆسایتەکان کارەکەنە سەر هەم بەرگی هەموو لەش واتە دیوار دیوارەکانی هەموو لەش بۆ نمونە پێست یەکێکە لە دیوارە دیوارەکانی لەش کە بەرگی دەرەوەی لەش داپۆشێت بۆ نمونە بەرگی گەدەمانێک کە گەدە داپۆشێت بۆ نمونە بەرگی گورچیلەمانێک گورچیلە داپۆشێت بەرگی ڕیخۆڵەمانێ میلانۆسایتەکان کارەکەن سەر هەموو ئەمانە یەکێک لەوانەی کە زۆرترین خانەی وەڵامدەرەوەی یەکێک لەو ئەندامانی کە زۆرترین خانەی وەڵامدەرەوەی میلانۆسایتەکانی تیا گەدەیە کە بە بۆنەی ئەو ترشەڵۆک و ئەو مادانەی کە ئەڕژێنە گەدەوە پارێزبەندێکی زۆری ئەوێت بۆیە میلانۆسایت ئەمەی بۆ دابینەکات زۆر یعنی ناڵێن هەمووی بەڵام یارمەتی دەرەبێت لەمەیە کە ئەویشەوەیە لەو ڕێگەیەوە anti inflammatory effect ی واتە دژە هەوکردنە ناهێڵێت بەسە بۆ نمونە کە لە کاتی هەرسکردنە کە خانەکانی گەدە زامارە بن بۆ نمونە زۆر دیانی لە هەمووش حاڵتەکانە خانەکان زامارە بن بۆ نمونە لە کاتی دابەشبوونە خانەمان هەیە زامارە بێت و نەبێت لە هەموو دقێک لە گیانی ئێمە خانە زامارە بێت و ئێمە هەست بە هیچ ئازارێکیش ناکەین لەوانەیە ئازارێکی زۆر دورکەوێت کە ئەمەش ئەم anti inflammatory یە کە میلانۆسایت ئەیبەخشێ بە خانەکان بە تایبەتی یەکێک لە فەرمانەکانی دیکەی ئەوەیە کە ئەبێتە هۆی ئەوەی کە گورچیلە هۆرمۆنی ئەلدۆستیرۆن بڕێژێت کە لەلایەن adrenal gland ەکانەوەی نەبێت ئەلدۆستیرۆن هۆرمۆنێکی زۆر گرنگە لە osmoregulation ە لە ڕێکخستنی ڕێژەی ئاو و خوێیەکانی وەکو NaCl و وەکو خوێیەکانی سۆدیۆم و پۆتاسیۆم لە لەشە بۆ دوایەوە ئەڵێ can suppress واتە ئەڵێ ئەتوانێ هینیشمان کەم بکاتەوە بۆ نمونە appetite مان ئارەزوومان بۆ خواردن ئارزومان بۆ خواردن کەم بکاتەوە لەم ڕێگەیەوە کە لەم ڕێگەیەوە کارەکاتە سەر مێشک کارەکاتە سەر مێشک ئەمەش زۆربەی زۆری هۆرمۆنەکان بۆ نمونە لە کاتێکا کە hypothalamus هۆرمۆنێکی دەرەیات بۆ وەکو هۆرمۆنی corticotropin releasing hormone یاخۆ thyrotropin releasing hormone هەر هۆرمۆنێکی دیکە بێت بە بۆنەی ئەوەی کە پێکاتەکەی ستیرۆیدە یاخود پرۆتینە کارەکاتە سەر ئەوەی ئەوەی ستیرۆیدە کارەکات سەر ئەوەی کۆمەڵێک نەک هۆرمۆنێک یا دوو هۆرمۆن کۆمەڵی دیکەی هۆرمۆنی کەش بڕژێن بۆ نمونە کە thyrotropin releasing hormone کە کار کاتە pituitary gland کە دەبێتە هۆی پرۆلاکتین و لە دوای ئەوەشەوە ئەبێتە هۆی ئەوەی کە thyrotropin stimulating hormone دەربدرێت کە thyroid gland ەکان ئاگادارەکات بۆ دەردانی T three T four لەو لاشەوە چالاکی هەندێک هۆرمۆنی دیکە زیاد دەکات چالاکیەکانیان چۆن ینی بە ڕێژەیەک نین هەموو هۆرمۆنەکان لە هەموو کاتێکا پێویستن لە لەشی ئێمەیە ینی هیچ هۆرمۆنێک نییە بڵێ تەنها لە حاڵتێکی دیاریکراوە دەرەکرێت بەڵکو هەیە ئەگەر حاڵتەکەش ڕوونەیات کە هۆرمۆنی تیابێت ئەگەر لە هەر شیکارێکی خوێنە بێت ئەو هۆرمۆن دەرەچێت لە خوێنی ئێمەیە بۆ چونکە ڕێژەکە دەرەچێت بەڵام ڕێژەکەی ئەوەنە زۆر نییە کە خانەکان وەڵامدانەوەیان بۆی هەبێت بۆیە لەم کاتەیە melanocyte ەکان کە ئەڵێن کارەکاتە سەر appetite ۆمانە بە شێوەیەکی کەمە بە شێوەیەکی زۆر نیە ئەمە وا ناکا بڵێ کە کەسێک melanocyte ی زۆر بێت وینی زۆر بێت کەواتەم کەسە ئەبێ زەعیف بێ بینیمانە زۆر زۆر سپی بووە ئەمەە قەڵەو بن جیاواتە جارێ بە تایبەتی ڕێژەی قەڵەوی لە ناو سپی پێستەکانە لەوانەیە زۆرتر بێت تاوەکو ناو ڕەش پێستەکانە بەڵام ئەم ڕێژەی کارکردن لە appetite کەمە ئەگەر هۆرمۆنەکە زۆر بێت فرمانی سەرەکی جیاوازە لەگەڵ فرمانی لاوەکیشە پێشی باسی هۆرمۆنی سەرەکی زیادی و کەمی هۆرمۆنەکەکەین فرمانە سەرەکی melanocyte ەکان ئەوەیە کە میلانین دروستە بێت و pigmentation ڕوەیات فرمانە لاوەکانی ئەوەیە کە لەوانەیە ئەم هۆرمۆنە 98% فرمانەکەی بۆ میلانین و ئەمانە بڕات 2% فرمانەکەی دیکەی کە ئەگەڕێتەوە بۆ suppress ی appetite کات و مەسەلەن osmoregulation و ئەمانە بۆیە ئەگەر هۆرمۆنەکە زۆر بێت کەواتە هۆرمۆنی میلانین زۆرە کە هۆرمۆنی میلانین زۆر کەواتە pigmentation زۆرە لە لەشی ئێمەیە کە ئەمەش ئەبێتە هۆی ڕەنگ تێری ڕەنگی لەش بۆ نمونە ڕەنگی کەسەکە ڕەش بێت یاخود بەرەو مەیلە و ڕەش بڕوات قاوەیی بێت مەیل و قاوە بۆ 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 ڕەنگە ئەو هۆکارانەش کە ئەبنە هۆی ئەمەی کە melanocyte زۆر بێت لە کاتی دووگیانە بۆ نمونە هۆرمۆنی melanocyte زۆرترە لە کاتی دووگیانە کە ئەمەش چۆن بڵین وا ئەکات کە پێست ئەکشێت و هینە بێت زیاتر بەرگە بگرێت و لەگەڵ ئەوەشا بۆچی هۆرمۆنەکە زۆرترە بێت چ پەیوەندێکی بەیان چۆن بڵێ بڵێ melanocyte چ پەیوەندێکی بە کاتی دووگیانیوە هەیە وەکو وتمان زۆربەی زۆری هۆرمۆنەکان لە لەشە هەن کە ئەڵێن ڕێژەکەی زۆرە بێتەوە ڕێژەکەی ئەو زۆرە نابێت بۆ نمونە بڵێ تەواو ئەم ڕێژە هۆرمۆنەکەی زۆرە بەڵام زۆری ئەم هۆرمۆنە تا ڕادەیەکی کەم تا ڕادەی کەم کارەکات سەرەوەی کە ڕەنگی pigmentation ەکەش بگۆڕێت بەڵام ئەوە نییە فرمانێکی دیکەی لەش زیاد کات یاخود بێتەوەی زیان بۆ بەشێکی دیکەی لەش وەمانە بۆ زیادبوونە زیادبوونێکی ئاسایە بۆی ئافرەت لە کاتی دووگیانیە دایم تۆزێ ڕەنگی ڕەش دائەگەڕێت و یاخود بەکارهێنانی حەپی مەنع ڕێگریکردن لە مناڵبوون کە ئەم حەپانەش ئیسترۆجینێکی زۆری تایە کە ئەمە ڕێک هەمان حاڵی دووگیانی ئەکاتەوە لە ئافرەتەکەیە کە لە کاتی دووگیانیش ئۆسترۆجین زۆرە بەکارهێنانی حەپی مەنعیش ئۆسترۆجینێکی زۆر زۆر وەرەگریت زیاد لە ڕادەی پێویست ئەو ڕادەی کە لە کاتی دووگیانی هەیە جیاوازە لە ڕادەیەکی دیکە کە زیاد لە پێویست چونکە گە زیاد لە پێویست بێتەوە هۆی ئەوەی کە مناڵ دروست نەبێت یاخود ڕێگری کەی لە مناڵ دروستکردن کە ئەمەش بەوەی چالاکی و ناچالاکی activity ئەو کاتەی ovary یەکانەوەیە ئەگەر زۆر کەم بێتەوە بینیومانە لەو کەسانی کە کەم بوون و کەسانی سپی پێستن هۆرمۆنی melanocyte یان کەمە بەڵام کەمی ئەم هۆرمۆنە کار ناکاتە سەر ئەوەی کە فەرمانەکانی دیکەی لەشی کەم بێت ئەویش و من شتێکم شتێکم دیقەتی شتێکم یاوە ئەو کەسانی کە سپی پێستن لێرە من زۆرم بینیون یعنی ئەو کەسانی کە ڕەش پێستن بە دەگمەن بە دەگمەن کێشەی گەدەیان هەیە بە دەگمەن کێشەی نیانە ینی active ن بۆ هەرسکردنی هەموو خواردنێک بە دەگمەن ئازاری گەدەیان دروستە بێت ئەو inflammatory ئەو inflammation یان بۆ دروستە بۆ هەوکردن و شتانە بەڵام لە سپی پێستەکانە تەنانەت لە ئەمان سپی پێستە کاتێکی زۆر زیاتریشیانە بۆ هەرسکردنی شیر یاخود زۆر چۆن بڵێ بەرگەی ناگرن، بەرگەی خواردنێکی زۆر قورس ناگرن، بەرگەی زۆری ناگرن، کاتێکی زۆر زۆر زیاتریان هەیە، بۆیە سپی پێستەکانی زیاتر قەڵەوتر بن، چونکە زیاتر ئەو چۆن بڵێ هەرسیان وەکو ڕەشپێستەکان نییە بەو شێوەیە لە هەرسا لاوازترن و بۆ گوتمان کە هۆڕمۆنە بێتەوەی زیادبوونی دەردانی ئەڵدۆستیرۆنیش ئەو کاتە ئەگەر ئەم هۆرمۆنە کەم بێت ئەو هی نەبێت antidiuretic ڕوەیات یاخود هۆرمۆنی antidiuretic کەمە بێتەوە level ەکەی کە ئەمەش پەیوەندی هەیە لە osmoregulation وەمانەیە و ئەو کەسانی کە pigmentation یان کەمە تیشکی خۆر زیاترە چێتە ناو لەشیان ناتوان خۆیان زۆر بن بە خۆرەوە وەک لە کەسێکی دیکە کە کە زۆرە لەگەڵ لەشیا و ئەگەر کەم بێت inflammatory زۆرە بێت وەکو باسمان کرد. antidiuretic hormone ADH واتە هۆرمۆنی دژە وشکبوونەوە ئەگەر ناوەکەین ئەم هۆرمۆن لە pituitary gland ەوە دەردرێت کارەکاتە سەر خانەکانی گورچیلە و خانەکانی دیواری مولەکانی خوێن بۆ کرژبوون و خاوبوونەوە یاخود بۆ دیوارەکانی گورچیلەش بۆ هەڵمژین یاخود بردنە ناوەی ئەو یاخود بردنە دەرەوەی ئاو یەکێک لە فرمان هەرە سەرەکیەکانی ئەم هۆرمۆنە ئەوەیە کە شلەی لەشمانە پارێزێت هاوسەنگی لە قەبار یاخود بارستایی و قەبارەی شلەی لەشمانەکات ئەو ڕێژەی کە لە پێی نۆرماڵە لە لەشمانە ئەو ڕێژەی ئاو لەگەڵ خوێیە خوێی سۆدیۆم و پۆتاسیۆم لە خوێنە کە ڕێژەیەکی نۆرماڵ پێویستە لە لەشدا هەبێت لە ڕێگەی ئەم هۆرمۆنەوە یا ئەبێتە هۆی ئەوەی کە لەلایەن گورچیلەوە بمژرێت یاخود دەربدرێت لە ئاوەخۆی بە پێچەوانەی یەکەوە کە یەکیان بمژرێت ئەو کەتریان زیاد دەبێت بۆ ڕاکردنی هاوسەنگێک ئەگەر ئەم هۆرمۆنە زۆر بێ لە لەشمانە وەکو وتمان ئەگەر زۆر زۆر بێژمانە بۆی ئەم هۆرمۆنە بێتەوە ئێکە گورچیلە ئەو ئاو ئاو بخاتە چۆن بڵێ تواکە لە گورچیلە ئاو هەڵنەمژێت و ئەو هاوەشی کە هەڵی مژیوە پێشتر پیکاتەوە ناو خوێنەوە پیکاتەوە ناو مولەکانی خوێنەوە بۆ ئەوەی خەستەکە هاوسەنگ کاتەوە بەڵام ئەگەر کاتێک هۆرمۆنەکە لە حاڵی نۆرماڵ زۆرتر بێت و مولەکانی خوێنی ئێمەش لە حاڵەتی نۆرماڵ بن بەڵام هۆرمۆنەکە زۆر بێت ئەو کاتە واکە گورچیلەکان ئاوی زیاتر بکەن ناو خوێنەوە کە ئاوی زیاتر کرا ناخوێنەوە کاتە خەستی خوێ لەگەڵ ئاوا تێکەچێک لە ناخوێنە خەستی ئاو زیاترە بێت بەمەش ئەبێتە هۆی ئەوەی کە مولەکانی خوێن گرژ ببن و بچنەوە یەک کە گرژ بوون ئەو کاتە پەستانی خوێن زیاد دەکات یعنی ئەگەر زۆر بێت پەستانی خوێن زۆرە ئەگەر کەم بێت ئەمەش کەم بوونەوەکەی زۆر کێشەیە چونکە بێتە هۆی dehydration چونکە ئەگەر ئەم هۆرمۆنە نەبێت ئەوە گورچیلە بەردەوام بێت لە مژینی ئاو کە گورچیلە بەردەوام بوو لە مژینی ئاو ئەوە خوێی پۆتاسیۆم و سۆدیۆم هەر لەش ئامێنەوە کە لەناو خوێنە ئەمێنەوە کە لەناو خوێنە مانەوە کەڵەکە بوون و زۆر بوون ئەو کاتە dehydration ڕوەیات لە حاڵتەکان dehydration یاخود نیشانەکانی dehydration یاخود کەمی هۆرمۆن ئەوەیە کە تۆ دایم گورچیلەت پڕە لە ئاو دایم ئاو هەڵەمژێت دایم ئاو هەڵمژێت ئەمەش واکات تۆ میزێکی زۆر زۆر بکەیت میزێکی زۆر زۆر کەیت کە ئاویش هەڵمژی ئاوی لەشت کەمە بێتەوە بەردەوامیش تینوو بێت یعنی بەردەوام تینوویتەوە میزێکی زۆرەکەیت کە ئەمەش لە نەبوون یا کەمی هۆرمۆنەوە ڕۆیات. هۆرمۆنی ئۆکسیتۆسین یەکێک لە هەرە خۆشەویستترین هۆرمۆنەکان هەرە گرنگترین هۆرمۆنەکان کە پەیوەندیەکی ڕاستەوخۆی بە سایکۆلۆژیای کەسەکانەوە هەیە ئۆکسیتۆسین لەلایەن pituitary gland ەوە دەدرێت وەکو هۆرمۆنەکانی دیکە و کار بە شێوەیەکی لاوەکی کارەکە لەسەر دەردانی یەک دوو هۆرمۆن بەڵام خۆی فرمانی زۆر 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 فرمانی گرنگی سەرەکی هەیە خانە وەڵام دەرەوەکان یاخود خانە ئامانجەکانی هۆرمۆن ئۆکسیتۆسین بە شێوەی گشتی بە لەشا بڵاو بوونەتەوە تەنانەت لە مێشکیشا هەن کە بە شێوەی هۆرمۆن ناچێتە مێشکەوە بگرە پێچوانە بە شێوەی chemical messenger ئەچێتە مێشکەوە وەکو neurotransmitter وەکو دۆپامین بە مێشکە ئەڕات. کە ئەمەش لێرەوە توانین بڵێن ئۆکسیتۆسین لە هەنێ حاڵەکات تاوەکو neurotransmitter نەبێت بەڵام neurotransmitter نییە چونکە لە وەکو دۆپامین لە نێوان gap ەکانی نێوان دوو دەمارەخانەدا نییە بەڵا بەڵکو ئەگوێزرێتەوە ینی بە دەمارەخانەکانە ئەڕوات chemical messenger ێکە یەکێک لە فرمانەکانی ئەوەیە کە contraction ی منداڵدان ئەکات لە کاتی لەدایک بوونا contraction واتە چۆن واتە گرژبوونی منداڵدان واتە لە کاتی لەدایک بووندا ئەم هۆرمۆنە زۆر زۆر زیاد دەبێت واتە ڕێژەیەکی زۆر زۆری لە خانەکانی دیواری مناڵداندا uterus ە دروستە بێت کە واکات کرداری منداڵبوون ئاسان بێت گرژییەکی زۆر دروست ئەکات لەگەڵ ئەوەشا ئەم هۆڕمۆنە نەکەوەی کە خۆی بێتە هۆی گرژبوونەکە بەڵکو لەو کاتە بێتە هۆی دەردانی هۆرمۆنی پرۆستاگلاندینیش لە دیواری مناڵکە لە دیواری مناڵانەوە دەرەدرێت ئەبێتە هۆی دەردانی هۆرمۆنی پرۆستاگلاندیش کە پرۆستاگلاندینیش فرمانی سەرەکیوی ئەو گرژبوونە زیاد دەکات دیواری مناڵدان بەهێز ئەکات بۆ ئەوەی rupture نەکات بەرگەی ئەو هەموو هەموو هێزە بگرێت ئەو هەموو گرژبوونە بگرێت بە ئاسانی مناڵ دایک بێت و بۆیە هەر لێرەش وەکو دەرمان زۆر جار هەدرێ بە ئافرەتێکە بۆ منە جاروای ئافرەتەکە لە کاتی مناڵبوونا لە هۆش خۆیەچێ یاخود زۆر لاوازە بۆ هێزە وەکو دەرمان ئۆکسیتۆسین دەدرێتێ بۆ ئەو گرژبوونە زیاتر کات فرمانێکی دیکەشی ئەوەیە کە یارمەتی دروستکردنی شیر نایات بڵێن یارمەتی دروستکردنی شیرەیات بەڵکو لەگەڵ ئۆسترۆجینەکان و لەگەڵ هۆرمۆنە ئۆسترۆجین پرۆجیسترۆنەکانە کارەکاتە سەر ئەو duct ەی ئەو جۆگەیەی کە شیرە گوازێتەوە لە لە alveolar cell ەکانی مەمکەوە بۆ nipple کارەکاتە ئەو گرژیە دروست ئەکات بۆ ئەوەی شیر بە ئاسانی دەربدرێت و لە کاتی کە مناڵی ساوا لە کاتی شیریان بە ئاسانی بە بژینێکی ئاسانی شیر بێتە ناو دەمی. یەکێکی دیکە لە فرمانەکانی یعنی زۆربەی زۆری فرمانەکانی لەسەر ئەو جۆگانەیە کە چۆن بڵێ sexual لە sexual reproduction ا زەرورن یا گرنگن یەکێک لەوانە ئەوەیە کە لە پیاوە بە تایبەتی لە پیاوە بە تایبەتی کە لە prostate gland ەکانەوەی نەبێت کارەکە لەسەر جۆگەی چوک بۆ گواستنەوەی ئاسانی تۆ و یاخود تۆ بە ئاسانی لە duct ەکانی گونەوە بچن بۆ چوک کە ئەمەش بە بۆنەی زیادکردنی ڕێژەی تەستۆستیرۆنەوەیە و خۆشی وانی چۆن بڵێ وەک چۆن وتمان هەم خۆی کارەکات سەر دیواری مناڵان و هەم پرۆ پرۆستاگلادینیش دروستەکات ئاوا خۆشی کارەکاتە سەر بۆ جۆگەی گوێزەرەوەی تۆ و تەستۆستیرۆنیش زیاد دەکات لە گونەکانە کە وەکو chemical messenger ێک ئەم فرمانانەی زۆر زۆر گرنگە وەکو chemical messenger ێک چونکە سایکۆلۆژیای ئێمە ڕێک بڵێن 40 بۆ پەنجای پەیوەندێکی زۆر زۆری بەم هۆڕمۆنەوە هەیە زۆر زۆر ڕفتاری مرۆڤ زۆر بە زۆری ڕفتاری مرۆڤ ڕفتارە positive ەکان بڵین بەم هۆڕمۆنە بەم هۆڕمۆنەوە بەندە بۆ نمونە ئەم هۆڕمۆنە زۆر پێوترێت love hormone چونکە لە کاتی خۆشەویستیە یاخود هەستکردن بە خۆشەویستی ئەمە لە چ حاڵتێکا تێست کراوە یاخود تاقیکراوەتەوە لەو کاتێک کە تۆ کەسێکت لایە کە خۆشەویستە یاخود کەسێکی خۆشەویستی خۆت لەلایە ئەم هۆڕمۆنە ڕێژەکەی بەرز بوو کەوا کات تۆ هەست و سۆز و عاتفیت بۆ ینی هەست و کارەکە زیادبوونی هەست و سۆز و عاتفەی ئێمە و جگە لەوە لە کاتی سێکسی شام هۆرمۆنە زۆرت کامەش هەست و سۆز و عاتفەی ئێمەیە زیاترەکات لەو کاتەیە بۆیە لە پیاو لە کاتی خەوا دڵی نەرمە ئەم هۆرمۆنەی زیادە بێت و زۆر شتی دیکە بۆ نمونە هەرکە عاتفی ئێمە زیاتر ناسینەوەی کەسەکان ناسینەوەی کەسەکان بۆ ئێمە کەسێکە ناسینەوە بەڵام کەسێکە ئەگەر دەچرکەش بینی بێتمان بەڵام کە کاری کردبێت لە هەستمان لەو کاتە ئۆکسیتۆسین ئێمە جوڵا بێت یعنی لێرە تقریبی وەکو pheromone ی ئیشەکات وەکو pheromone ێک لە arthropod ەکان یان لە insect ەکانە زیادە بێت وینە بێت واکە کەسەکە زیاتر ئاسانتر بناسیتەوە چونکە ئەم هۆڕمۆنە کارەکات لەوەی لە ناسینی کەسەکەە و متمانە زۆر بە زۆری ینی فرمانە positive ەکان بەسراونەتەوە بە ینی ئەم هۆرمۆنەوە ئەو کەسانی کۆ هۆرمۆنیان کەم بێت ئەو کێشیان هەیە لە ناسینەوە یاخود لە نەخۆشی ئەلزەهایمەرە ئەو کەسانە ئۆکسیتۆسینیان کەمە بۆ نمونە والحاصل یعنی ئەم هۆرمۆنە کارێکی زۆر زۆری لە دواتریشا زۆر بە ڕوونی و بە وردتر باسیەکەین لە کاتی هۆکارە سایکۆلۆژیەکانە حاڵەتی ئەم هۆرمۆن ئەم هۆرمۆنە دوو ناویکە هەیە وەکوتمان love hormone ی پێوترێت و cuddle hormone یش پێوترێت. love hormone بۆ بۆنێ هۆرمۆنە خۆشەویستیەوەیەتی cuddle hormone یش واتە cuddle ینی لە باوەشگرتن و لە ئامێزکردن کە ئەمەش لە نێوان دایک و کۆرپەلەیە زۆر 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 لە نێوان دایک کۆرپەلە چونکە لە کاتی کۆرپەلە هیچ سۆزێ یان چۆن بڵێ کەس ناناسێتەوە بۆ وەکو ناسینەوە بەڵام هەست و سۆزێکی دیکەی بۆ دایکی هەیە ئامێزگرتنی هەیە بۆ دایکی بۆ کەسێکی دیکە نیەتی کەمەش بۆ بۆنێم هۆرمۆنەوەی لەو کاتەیە واتە ئەبێتە هۆی ئەبێتە ئەنتێنایەک بۆ کۆرپەلە بۆ ناسینەوەی دایکی. ڕێژەی زۆری ئەم هۆرمۆنە ئەگەر زۆر زۆر بێت لە لەشات بە تایبەتی لەو پیاوانەی کە نەخۆشی پرۆستاتیان هەیە زۆرە چونکە وتمان ئەم پرۆستاتم لەم لایەن پرۆستاتیشەوە دەرەدرێت نەکرد لای پترگا لای پرۆستاتیشەوە دەدرێت ئەگەر نەخۆشی پرۆستات یاخود سەرەتانی پرۆستات ومانە هەیە ئەگەر زۆر بێت ئەوە ئەم هۆرمۆنە ئاسایی زیاد دەبێت لە لەشا بۆ بۆ نێو نەخۆشیەوە کەمێش زۆر بێ پیاوانی پیاو کە چێتە تەمەنێکی زۆرەوە نزیکی 6 بەرەو سەرەوە تووشی ئەم حاڵەتە بێت کە ئەگەر ئەم هۆرمۆنەش زۆر بێت و هین بێت لێرە میز چۆن بڵێ دەرچوونی میز کەمە بێتەوە بۆ چونکەم هۆرمۆنە کارەکە لە کرژ بوونی بۆری چوک بۆ ئەوەی تۆ بڕوات بەڵام کە زۆر بێت دایم بۆری چوو کرژە کە بۆری چوو کرژ بووە کاتە چوونی میز بە ناویە کەمە بێتەوە یاخود گران نەبێت خاوە بێتەوە ئەگەر زۆر زۆر کەمیش بێت ئەو بە پێچەوانەی ئەو حاڵتێکە لە زۆرێکەیەتی بەڵام ئەگەر زۆر زۆر کەم بێت و هین بێت ئەو کاتە بۆ نمونە یەکێک لەوانەی کە کێشەی بۆ دروست بێت دایکانە لە کاتی شیردانە چونکە ئەم هۆرمۆنە نەبێت ئەو کاتە بۆریەکانی مەمک چۆن بڵێ لە حاڵتێکی relax ی زۆران و هیچ کرژ نابن و شیر نایەتە دەرەوە لە مەمکان شیر دروست بووە شیر ئاسایی دروست بووە لە مەمکە بە ڕێژێکی ئاسایی هەیە بەڵام چونکە ئۆکسیتۆسین نییە مناڵەکە یاخود زۆر زەحمەت ئەتوانێت شیر بمژێت لە دایکەکەوە و یاخود هەر نایەتە دەرەوە لێی بۆ مەش لە شیردانە کێشە هەیە و ئافرەتانەشی کە ڕێژەی کە کێشەی شیردانیان هەیە زۆر سەدانەوە دی ئافرەتانی کە کێشەی شیردانیان ئەم کێشیان هەیە چونکە زۆر جار شۆک یانە شتان چونکە من وەکو وەکو chemical transmitter ێک یا chemical message ێکی شیشەکات ئەو هینیان چۆن بڵێ لە حاڵەتی stress ومانە شەکاریان کار لەسەر کەم و زیادەکەی دروستە بێت و لە حاڵتێکی زۆر زۆر هین نەخۆشیێکی زۆر زۆر باوە کە کەمی ئۆکسیتۆسین دۆزراوەتەوە ئەوتیزمە ئەو کەسانی کە ئەوتیزمن دۆزراوەتەوە کە کێشەیەکی کە گەورەترین خەلل کە تیانە بێت نەبوونی ئۆکسیتۆسینە نەک نەبوونی یا هەر نییە یا ڕێژەکەی زۆر کەمە کە ناتوانێت کاری تا پێویست کات کار بکات لە مێشک بۆ ئەو کەسانی کە ئەوتیزمیان هەیە عاتفیان کەمە زیاتر دوورە پەرێزن بۆ خۆشەویستی و شتانە لاوازن بۆ بۆنەی نەبوونی ئەم هۆرمۆنەوە کە زیاتر وەکو چارەسەریش ئەدرێت بەو کەسانە ئەو کەسانی کە تو ئۆتیزمیان هەیە ئۆکسیتۆسینیان وەکو چارەسەر ئەدرێتێت بەڵام چارەسەرێکی تەواو نییە بەڵام چۆن بڵێ کوردی خۆمان ئەڵێ لە هیچ باشترە. Thyroid gland یاخود ڕژێنی دەرەقی ڕژێنێکی زۆر زۆر گرنگە کە ئەتوانین بڵێین دوو هۆرمۆنی زۆر گرنگ دروستەکات نەک سێ هۆرمۆن چونکە T four و T three 95% یەک شتن هەر سەد هەر T four ە دەگۆڕێ بۆ T three چونکە T four بە شێوەی ینی هۆرمۆنی thyroxine بە شێوەی T four هۆرمۆنێکی نائەکتیڤە زۆر نائەکتیڤە بە شێوەی thyroxine تەنها 2% فرمانەکانی بە شێوەی T four جێبەجێەکات ئەبێت یۆدێک لە خۆی بکاتەوە بێ بە T three ئینجا بۆ ئەکتیڤە بێت و توانێت لە خانەکانی لەشەوە هەڵبمژرێت و لەگەڵ thyrocalcitonin thyrocalcitonin هۆرمۆنە کارەکە سەر ڕێژەی کالسیۆم لە خوێنە. ئەم هۆرمۆنانەش لایەن thyroid gland ەوە دەرەدرێن. هۆرمۆنەکانی thyroid gland بەعام زۆر گرنگن بە تایبەتی T4 و T3 ڕۆڵیان هەیە لە هەموو کردارەکانی لەشمانە لە هەناسەدانە لە هەرسکردنە لە گەشەکردنە لە تێشکاندنی کۆڵسترۆڵ و چەوریە لە بەهێزبوون و بەهێزبوون و لاوازبوونی ماسولکەکانمانە و تەنانەت کارەکەنە سەر مێشکیش تەنانەت چالاکیەکانی مێشکیش پێویستی بەم هۆرمۆنە هەیە بۆیە دەرمانێک ئەدرێت بە زۆر ئەو کەسانەی کە کێشەی بیرچینەوەیان هەیە ئەو دەرمانە پێکاتەی thyroxine لە thyroxine لە پێکاتەکەیدا هەیە ئەو دەرمانی کە یاندرێتی و وەکو وتمان چالاکی ئەم هۆرمۆنانەی thyroid gland بەندن بە بوونی ئایۆدەوە iodine ەوە یۆدەوە بە توخمی یۆدەوە چونکە ئەگەر ئەو توخمە نەبێت و ئەو توخمە لێ نەبێتەوە لەو کاتەیە شێوەیەکی ناچالاک دروستە بێت و ئەبێتە هۆی کێشە لێرە ئێمە هەردوو هۆرمۆنی thyroxine و triiodothyronine بە یەک شت باسەکەین لەگەڵ یەکا باسیەکەین چونکە هەردووکیان یەکشتن دوایەوە باسی کوردی thyrocalcitonin ەکەین thyroxine یاخود triiodothyronine هۆرمۆنێکە کە لەلایەن کە هۆرمۆنی سەرەکی thyroid gland ە thyroid gland بە شێوەیەکی زۆر سەرەکیم هۆرمۆن دەیات بە شێوەیەکی سەرەکی یعنی لەم کاتەیە کە من قسە ئەەکەم لەم کاتەیە کە تۆ گوێ ئەگریت ئەبینیت ئەم هۆر ئەم gland ە بەردەوامە بەردەوامە لە دروستکردنی ئەم هۆرمۆنە چونکە زۆر پێویستە بۆ چالاکیەکانی لەشی ئێمە بە هەموو بە هەموو دەقەیەکی نەبێت وەکوتمان T4 بە شێوەیەکی سەرەکی پێوترێت prohormone واتە جارێ نەبوو بۆ هۆرمۆن T4 ە لە ناو thyroid gland دا هەیە کە thyrotropin releasing stimulating hormone یاخود thyroid stimulating hormone کە ئەگات بە thyroid gland T4 ە گۆڕێت بۆ T3 98% T4 ە گۆڕێ بۆ T3 بۆ ئەوەی کە لەلایەن خانەکانەوە بە ئاسانی بگرێتەوە لەم کاتەیە هەموو T4 ناگۆڕێت بەڵکو T4 لە خوێنیش ئادۆزرێتەوە هەنێکی دیکەی لەلایەن خانەکان ئەو خانانەی کە پێیەگان خۆیانەوە گوازرێتەوە زۆربەی زۆری گۆڕانەکان کە ڕوئەیات لە T4 ەوە بۆ T3 لە جگەرا ڕوئەیات وەک وتمان یۆد توخمی یۆد ڕۆڵێکی زۆر سەرەکیە گێڕێت لە دروستبوونی لە دروستبوونی ئەم هۆرمۆنە چونکە لە چوار توخمی لە چوار توخمی iodine پێکێت نەبوونی یەکێکیان دوانیان دەبێتە کێشە لەم هۆرمۆنەیە بۆیە ئەو کەسانی کە توخمی یۆد لە لەشیانە کەمە دایم کێشەی ڕژێنی دەراقیان هەیە وەکو وتمان لە هەموو بەشەکانی لەشە بە هەموو بەشکانی لەشە بڵاوە بنەوە لە نوکی پێوە تا تەوقی سەر فرمانیان لە مێشکا هەیە ڕێژەی میتابۆلیزم زیادەکەن و کەمەکەن بۆیە لە بۆ مێشک زەرورن بۆ فرمانەکانی گەدە زەرورن بۆ فرمانەکانی ڕیخۆڵە ماسولکە بۆ هەمویان زەرورن بۆیە ئەو کەسانی کە ئەم کێشیان هەیە زۆرجار ئەبینین تەنها لە یەک شوێنی لەشا نییە کە نیشانەکان دەرەکەوی ئەم نەخۆشی بەڵکو بە هەموو لەشا بڵاوە بێتەوە نیشانەکانی نەخۆشیەکە و نەخۆشیێکی بەربڵاویشە نەخۆشیێکی بەربڵاوە کە چارەسەرکردنی زۆر جار زۆر جار لە لە بەلابردنی ڕژێنەکەی نەبێت ئەگەر هۆکارەکەەوە بێت کە زۆر چالاک بێ ڕژێنەکە و ڕژێ هۆرمۆنەکە زۆر بەرە لەشە ئەگەر ئەم هۆرمۆنە زۆر زۆر بەرە لەشە چی ڕۆیات ئەگەر ئەم هۆرمۆنە زۆر بێت لە لەشا وا ئەکا کەسەکە هیچی بەرگەی گەرما نەگرێت بەرگەی گەرما نەگرێت دایم سەرمایەتی یعنی چۆن نەک دایم بڵێن دایم سەرمایەتی یعنی بەرگەی هیچ گەرمایە ناگرێت وین ناکە دایم گەرمایەتی یعنی با پێچوانەوەتم من دایم گەرمایەتی کەسەکە tolerance ی هیت ناکە ئەگەر جاران کەسەکە لە پلەی گەرمی 25 زۆرین بێت ئێستا 25 بۆ ئەو زۆر زۆرە چونکە گەرمە بۆ ئەو و ئەبێتە هۆی ئەوەی کە کێشی لەشی لە دەست بات ئارەزوی خواردنی کەمە بێتەوە. پەیوەندیان بە یەکەوە ینی کە کەسێک ئارەزووی خواردنی کەم بێتەوە کێشی لەش دەستنە بەڵام لە دەستدانی کێشی لەش بە بۆنی ئەمەوە ئەوە نییە چۆن بڵێ بە ڕێژەیەکی وەکو چۆن کەسێک ڕژیمەکات و واز لە خواردنی زۆر هێنێت یاخود خواردن کەمە خوات کێشی لەشی وردە وردە دابەزێت بەڵکو چۆن بڵێ دابەزینێکی شۆکانە لە ماوەیەکی زۆر کەما کێشێکی زۆر زۆر لەدەستەیات لە ماوەیەکی زۆر کەما کێشێکی زۆر زۆر لەدەستەیات یاخود تۆ کەسێکی لە ماوەی پێنج ڕۆژە 5 کیلۆ کەمت کردو ئەوە تۆ ئەم کێشەیەت هەیە دوایەوە بۆ زەرداو بۆ ئەکات جوڵەی زەرداو زۆر زۆر بێت کە ڕژێنی زەرداوی ڕژایە ناو گەدە و ڕیخۆڵەمانەوە ئەبین یەکسەر چی ڕۆیات دایم وەکو خۆمانی ڵێن دڵەکزێ دڵەکزەیەکی دە بەردەوامی لەگەڵا بێ کەسەکە دایم واسەکە گەدەی ئەس خەریکە ئەسووتی هەر ئەمەشە پەیوەندی بەوەیە کە کەسەکە بەرگەی گەرمایەکی زۆر ناگرێت بەمەشەوە سوڕی ناڕێک یعنی زۆربەی زۆری زۆربەی زۆری وەک یعنی ئەو کەسێک کە کێشەیە هۆرمۆنی هەبێت هۆرمۆن لەشیا زۆر بێت زۆر زۆر زۆربەی زۆری ئەندامەکانی لەشی ئەنفەنکشنە بن یعنی ناتوان بە شێوەیەکی بە شێوەیەکی نۆرماڵ ئیش بکەن لە ئیشکردن چۆن بڵێ لاوازە بن تەمەڵە بن ئەندامەکانی لەشی تەنانەت دڵ لێدانی دڵ زۆر زۆر خێرا ئەبێ بۆ پاڵ بە خوێنم لە چونکە لێدانەکان یاخود زەختەکانی دڵ وەکو جاران بەهێز نابن بۆیە زەختێکی زۆر زیانی بە لێدانێکی زیاتر خوێنەکە بنێرێت بۆیە زەرد بوون لاوازیەکی زۆر ئەمانە هەمووی بەهۆی ئەوەیە کە ئەم هۆرمۆنە لە لەشتا زۆر بێت و ئین بێت هۆکارەکەشی یا ئەوەیە thyroid gland زۆر زۆر چالاکە کە پێ دەوترێت hyperthyroidism کە ئەمەش یعنی لە ڕێژەی ڕادە بەدەر T4 و T3 دروستەکات و نەبێت کە ئەمەش لێرەیە چارەسەر بۆی تەنها ئەوەیە کە thyroid gland ەکانی لا ببرێت ئاخری یەک دانەیەتی چونکە لە دوو بەش پێکی thyroid gland یەک دانەی لا ئەبرێت یا هەردوو دانەکەی لا ئەبرێت ئەو کاتە گەڕێتەوە بۆ ڕێژەی توش بووەکە یاخود بە چەند ڕێ بەرچ ڕێژەیەک توش بووە کەسەکە یاخود دەبێت سەرەتانی سەرەتان یاخود تومۆری بەنگین ئەمانش تومۆری بەنگین نەخۆشیەکە تووشی pituitary gland دەبێت کە پێوتر سەرەتانی pituitary gland کەواکە سای ئەو thyroid stimulating هۆرمۆنەکان زۆر دەبێت کەمی زۆر دەبرا thyroid gland ەکان هۆرمۆنی زیاتر دروست دەکەن T3 T4 زیاتر دروست دەکەن ئەگەر کەم بێت چییە چی ڕووەیات چۆن وتمان بۆ زیادبوونەکان ئەم نیشانانەن بۆ کەمبوونەکان ڕێک پێچەوانی نیشانەکان واتە ئەم کەسە کەجار لە زۆربوونی هۆرمۆنەکەیە نەیەتوانی بەرگەی گەرما بگرێت ئێستا بەرگەی سەرما ناگرێت بەرگەی سەرمایەکی زۆر ناگرێت دایم سەرمایەتی یعنی پلەکانی گەرمی کە منە ئەگەر لە پلەی 25 ئەم کەسە سەرمایەتی لەوانەیە لە سیام کەسە هەڵبلەرزێ لە سەرمانە و کێشی لەشی زۆر زۆرە بێت چونکە ئەم ئەم هۆڕمۆنە زۆر گرنگە لە digestive function ە بۆ گەژە بۆ چی پێڵێن بۆ تێکشکانی خواردن بۆ هەر بۆ وەرگرتنی خواردن و وینەکان بۆ تێکشکانمانیان ئەگەر نەبێت وا ئاکا کەسەکە دایم برسی بێت دایم بخوا قەڵەوە بێت یعنی قەڵەوبوونێکی ئاساییش نا قەڵەوبوونێک کە وەکو وتمان وەکو وتمان لە پێنج ڕۆژە پێنج کیلۆ کە بکات ئەم لە پێنج ڕۆژە پێنج شەش کیلۆ زیاد بکات واتە ئاوسانێک لە لەشی کەسەکەی ڕووەیات تێربوونی کەسەکە نایات واتە کەسەکە پێشتر بە قاوی برنج تری خوارێ بە سێ قاپ تێر ناخوات چونکە مێشکی و حازە نایە کە تەواو تێر بووە بۆ بۆنێ و فرمان بە بۆنێ و ئەو کاریگەریشی کە لەسەر مێشکێتی ئەم هۆرمۆنە واکا کەسەکە دایم بێتاقەت بێت دایم هەست بە ئازارەکە ئازاری لەش و بێتاقەتێک و سترێسێکی زۆر دایەگرێت و چۆن بڵێ وە بە بۆنەی ئەوەی نیشەوە memory کەسەکە یاخود ناسینەوەی کەسەکان بۆی هەم قورسترە بێت نەک ئەوەی بڵێن قورسترە بێت بۆ نمونە زۆر درەنگتر ناوی کەسێکی بەسەر زمانە یاخود زۆر درەنگتر شتێکی بیرەکەوێتەوە کە شتێکی لە شوێنێکا داناوە ماوەیەکی زۆر زۆر زیاتری پێچێتە بیرەکەێتەوە ئەمانە بە تەنیا هەمویان نابنە نیشانە بۆ کەمی ئەم هۆرمۆنە. بەڵکو هەمویان بەیەکەوە هەمویان بەیەکەوە ئەبنە نیشانە بۆی کە لە کۆتاییشدا ئەگەر زۆر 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 چۆن بڵێ بەردەوام بێت و ئەم چارەسەر نەکرێت کە لە ڕێگەی پێدانی دەرزیەوە بۆ لە ڕێگەی پێدانی دەرمانەوە چارەسەر دەکرێت ئەمە بە لابردنی thyroid gland ئەمانە چارەسەر ناکرێت دەڕێگەی تەنها دەرمانی درێژخایەنەوە چارەسەر دەکرێت ئەگەر چارەسەر نەکرێت دەبێتە هۆی ئەوەی کە کەسەکە نەتوانێت وەچەش بخاتەوە واتە نەزۆکە بێت. کالسیتۆنین یاخود thyrocalcitonin ئەمیش لەلایەن thyroid gland ەوە دەدرێت کارەکاتە سەر دوو بەشی لەش یەکەم گورچیلەکان دووەم ئۆستیۆکلاستەکان ئۆستیۆکلاستەکان کۆمەڵی خانەن کە لە ئێسکا هەن یان چۆن بڵێ خانەی ئێسکن بۆ دروستکردنی کالسیۆم thyrocalcitonin کاتێک کارەکاتە سەر گورچیلە ئەبێتە هۆی ڕێکخستنی ڕێژەی کالسیۆم و فۆسفۆر لە خوێندا فۆسفیت یا فسفۆر لە خوێندا واتە کاتێک گەر زۆرە واکات هەڵبمژرێتەوە لەگەڵ میزدا فڕێ بدرێت ئەگەر کەمە واکات هەڵمژنی کالسیۆم و فۆسفیت کەم بێتەوە لێرەیە فرمانەکەی لەسەر گورچیلە لەسەر ئێسکیش ئەوەیە کە هانی ئێسکەیات کالسیۆم دروستکات کەم و زۆری هۆرمۆنەکە تاوەکو ئێستا چۆن بڵێ بە شێوەیەکی زانستی نەخراوەتە ڕوو ئایا کە ئایا کەم و کەمی کالسیتۆنین یاخود thyrocalcitonin و کەمی یاخود زۆریەکەی کارەکاتە سەر ڕێژەکانی بۆ نمونە کارێکی چۆن بڵێ بێتە هۆی کێشەیەکی گەورە لەسەر ئەو ڕێژەیە تا ئێستا نەخراوەتەوە چونکە ئێمە زانین بۆ دروستبوونی کە کالسیۆمانە کۆمەڵێک شتی کە زۆر هاندەرن بۆ نمونە کالسیۆم کالسیۆم بۆ نمونە ڤیتامین دی کە لە لایەن خۆراکەوە وەرەگیرێت یاخۆ توانی بە شێوەی دەرمان وەریگریت یا کۆمەڵە شتی دیکەن واروها کۆمەڵە هۆرمۆنی دیکەشن کە کارەکەنە سەر دروستبوونی کالیسیۆم بۆیە بە بۆنەی ئەمەوە تا ئێستا نەدۆزراوەتەوە زۆریش بە دوای گەڕام کە ئایا ئەبێتە هۆی ئەوەی بۆ نەکەم و زۆریەکەی کالیسیۆم و فۆسفیت لە لە شێمەیە کەم و زۆر کات بە ڕێژەیەکی زۆر کەمە بێتە هۆی ڕژێنی parathyroid بریتین لە دوو ڕژێنی زۆر زۆر بچووک کە بڕێک بەسەر thyroid gland ەوەن واتە بە سەر ڕژێنی دەرەقیەوەن parathyroid gland دوو ڕژێنی بچووکن بەسەر ڕژێنی دەرەقیەوەن کە بەقەت هەردووکیان چۆن بە شێوەی فاسۆلیاییان هەیە زانی زۆر زۆر بچووکن بەسەر thyroid gland ەوە و یەک هۆرمۆنیش دروستەکەن کە پێی وترێت parathyroid hormone هەر بە ناوی gland ەکەوە ناونراوە هۆرمۆنەکەشی واتە لە بەشی یەکەمە بەشی یەکەمی نەخۆشیەکەیە لە لەوانەیە لایەن یەک بەشیەوە دروست بێت لایەن یەک پلی parathyroid gland ەوە دروست بێت بەڵام over activity ئەو پلیانی زۆر زۆر دروست دەکات بەڵام لە بەشی سێمەوەی هەر چوار بەشەکە بە یەکەوە دروست دەکات هەر چوار بەشەکەی parathyroid gland بۆیە چۆن بڵێ جیاوازترە لەوە over activity هەر چوار بەشێتی ئەگەر ڕێژەکەشی کەم بێ و کوتمانە بێتە هۆی باکەر parathyroid gland کەم دەربدێت گورچیلەش هەر بەخۆی کالیسیۆم هەڵمژێت کالیسیۆم دەدو لەگەڵ میزا دەری بات ئەوە بێتەوە یەکە کالیسیۆم لە لەشمانە کەم بێتەوە thymus gland gland ێکی زۆر زۆر گرنگە بە تایبەتی لە مەناعەی لەشی ئێمە یاخود لە بەرگری لەشی ئێمە یاخود لە چۆن بڵێ بەهێزکردنی بەرگری لەشی ئێمەیە وەکو ئێمە زانین thymus gland gland ی سەرەکی lymphatic system ە lymphatic system هەموو ئەو پێک دێت لەو هەموو ئەو لیمفەسێڵانە و lymph tissue انەی کە لە لەشی ئێمەیا هەن لە ناو مشانە thymus gland یەکێکە لە ئۆرگانە سەرەکی سەرەکیەکان یاخود gland ە سەرەکی سەرەکیەکانی lymphatic system thymus gland ئەکەوێتە پشتی قەفەسەی سنگی ئێمەوە ڕێک قەفەسەی سنگی ئێمە بۆ پشتەوە thymus gland ەکە gland ێکی بچووک ئەم gland ە بۆ ماوەکی کاتی active ە دوایەوە نامێنێت ئەویش تا کاتی باڵغبوونی ئێمە یاخود یاخود بڵێن لە سەرەتای دروستبوونی کۆرپەلەوە هەتا وەکو 14 15 ساڵی و کاتی باڵقبوون و یاخود لە ئافرەتا بۆ تەمەنی کێ 12 ساڵی تا ئەو کاتە ئەم gland ە ببورن ئەم gland ە active ە دوای activity نامێنێت. گەورەترین ڕۆڵیشی ئەوەیە وەکو شێوە بازاڕیەکە ئێڵین وەکو بنکەیەکی سەربازی دەورە بینێت، ڕێک وەکو بنکەیەکی سەربازی دەورە بینێت بۆ پێگەیاندنی سیستەمی یا بەڵێ بۆ پێگەیاندن یاخود بەهێزکردنی سیستەمی بەرگری لەشی ئێمە. واتە خڕۆکە سپیەکانی لەش کە لە دوای دروستبوونیانەوە ئەڕۆنە ئەم کۆلێژە سەربازیەوە یاخود ئەڕۆنە ئەم thymus gland ەوە کە بە بۆنەی چەند هۆرمۆنێکەوە کۆمەڵێ چالاکیە بینن چالاکیانە درێتێت لەو تەمەنەیە بۆ ئەوەی کە دوات پێیان بگەێنن و دواتر توان بەرگری لە لەش بکەن. واتە ڕۆڵی هەیە لە چۆن بڵێ هەر لە وەکو چۆن لە بنکەیەکی سەربازیشدا کە کۆمەڵێک سەرباز بە سەرەتا ئەڕۆن دوایەوە هەندێکیان ئەچن بۆ هێزی پیادە هەندێکیان ئەچن بۆ هێزی ئاسمانی هەندێکیان هێزی دەریایی differentiation بن. ئەمیش واکە خانەکانی خڕۆکە سپیەکان کە هەمویان هاتوون یەک شێوەن بگۆڕێن بۆ شێوەی دیکە و خان بۆ منە شێوەی دیکەیان هەیەتی وەکو beta cell ەکان T killer cell ەکان مەسەلەن هەرێکیان و lymphatic cell ەکان هەمویان ئەیان گۆڕن بۆ ئەیان گۆڕن بۆ شێوەی دیکە بە پێی فەرمانەکانیان یان differentiate یان ئەکات ئەیان گۆڕیانی خڕۆکە سپیەکان هاتوون هەمویان یەکشتن بەڵام دوای ئەوە هەرێکی و بە شێوەی خانەیەکەوە ئەڕوات لە lymphocytic ەکان دەرەچن لە thymus gland ەکانەوە دەرەچن. سێ هۆرمۆنی زۆر زۆر گرنگی یاخود بڵێن چوار هۆرمۆن بەڵام بەخۆی سێ دانیشن چونکە thymulin و thymic و thymosin زۆر زۆر وەک یەکوان بەڵام سێ ئەم چوار هۆرمۆنە سەرەکیە لە thymus gland ەکانە ڕۆڵە بینن لە پێگەیاندنی ئەم خڕۆکە سپیەکان و هەروەها یەک دوو فرمانی دەرەکیشیان هەیە لە دەری ئەوەوە کە فرمانی تا ڕادەیەکی کەم گرنگن. ئەو فرمانی سەرەکیان پێگەیاندنی خڕۆکە سپیەکانی خوێن و سیستەمی بەرگری لەشە. thymopoietin و thymulin و thymosin و thymic humoral factor. thymopoietin ئیشی ئەم هۆرمۆنە ئیش سەرەکی ئەم هۆرمۆنە differentiate ی cell ەکانەکات immune cell ەکانەکە خانەکانی بەرگریەکات واتە کار لە گۆڕانکاری شێوە و فرمانی خانەکانی بەرگری لەشی ئەمەیەکات بۆ شێوە چەند شێوەیەکی جیاواز وەکو وەزانانی killer cell و T cell و بیس beta cell ەکان و هەرێکیان و فرمانێکیان هەیە. thymosin وا چۆن بڵێ کۆمەڵێ particle ئەو particle انی کە ئەو ئەندامۆچکانی کە یەنە ناو لەشی ئەمەوە چۆنڵێ چۆنڵێن بەزانە foreign particle یاخود ئەندامۆچکەی نامۆ یانی سەر بە لەش نین بەڵکو دەرەکی نیە لە ناو لەشەوە وەکو بەکتریایەکە بە ڤایرۆسێکی چووکە شتێکە ئەمانە پیشانی cell ەکانی کە ئەیات چۆن بڵێ وەکو ئەوەی کە تاقیکردنەوەیەکیان پێ بکات ئابوو شێوەیە و لەگەڵ ئەوەشا thymosin هانی pituitary gland دەیات بەڵام بە ڕێژەیەکی زۆر کەم کە growth hormone دەربات بەڵام ڕێژەکەی زۆر زۆر کەمە هەر بۆیەشە زۆر جار ئەڵێن کە لە دوای تاک و کاتی باڵق بوون هین چۆن بڵێ گەشەی کەسەکە بەرە بەرە زیادە بێوی نەبێت یعنی چۆن بڵێ گۆڕانکاری لەو کاتەیە زۆر بەرچاوە بێت بەڵام ڕێژەکەی زۆر کەم ئەوەنەش زۆر نییە یعنی ئەو ڕۆڵە گرنگە لەو وینەیە نابینی ڕۆڵێکی وا زۆر گرنگ نەبوونیشی لەو ڕۆڵە growth hormone یشی خۆی هەرەکات لە pituitary gland ەوە. thymic humoral factor ەکان ئەمانە چین؟ ئەمانە سیستەمی بەرگری لەش ڕائەهێنن بۆ وەڵامدانەوەی particle ە ڤایرەسەکان یعنی بەکتریا و ئەمانە نە بەڵام ڤایرەسەکان ئەو ڤایرەسە نامۆانەی بۆیە ئەڵێ تەمەنێکی بۆ نمونە تەمەنێکی مناڵیە زۆربەی زۆری کوتانەکان وەرەگرین ئێمە بۆ بۆنەی ئەم بەشەوەی کە particle ێکی هەتا چەند هەتا بڵێ particle ێکی بچووکیش بێت بە بۆنەی thymic humoral factor ەکانەوە ئەو کارە ئاسانترەکە کە سیستەمی بەرگری لەشی ئێمە زیاتر بۆ ماوەیەکی زیاتر ئەم میمۆریە لە لەشی خۆیان لە خۆیان هەڵبگرێتەوە بۆ ناسینەوەی ئەم پارچە ڤایرۆسە. و thymus gland ەکان جگە لەمانە بە ڕێژەیەکی زۆر کەمیش ئینسولین و میلاتۆنین دەرێن. وەکو دەردان ڕوون نییە کە ئایا خۆیان دەرێن و یاخود کارەکەن لەسەر دەردانی ئەو دوو هۆرمۆنەش، چونکە هەتا وەکو ئێسا چۆن بڵێ لە تا ئێسەش لە ژێر لێکۆڵینەوەیە کە ئایا خۆیان وەک خۆیان ئەو هۆرمۆنە دەرەدەکەن و یاخود کارەکەن لەسەرەوەی ئەو هۆرمۆنە دەربدرێت. چونکە نەمانی نەمانی بۆواین بوون بۆ وایان دەرکەوتەکە لەو وینەیە لەو چالاکیە کاریانەیە نەمانی لە دوای باڵخبوونەوە ڕێژەی ئەو ئینسولین و ئێنەی کە ئینسولین و میلاتۆنینەی کە دروستە بێت تۆزێ زیاترە بێت، چونکە کە هۆرمۆنە gland ەکە ئەمێنێت بەڵام هۆرمۆنەکانی تر چالاکانی نامێنێت کە ئەو هۆرمۆنە دیکەی دەرنیات زیاتر لەم هۆرمۆنێت دەرێت. یعنی بۆ بۆ ڕێژەیە بۆیان زانیویانە بۆیان دەرکەوتووە کە چۆن بڵێ تۆزێک لەو دوو هۆرمۆنەیش دەرێت. زۆری یاخود نەمانی یاکەمی ئەم هۆرمۆنەمان چۆن بڵێ بەردەست نییە، یاخود وەکو بشڵێ نابێتە پرسیارێک زۆری یاکەمی، چونکە ئەم هۆرمۆنە هەتا زۆر بێ باشترە، هەتاوەکو زۆر بێت ئێمە immune system مان زیاترە، immune system مان بەهێزترە بێت ئەم هۆرمۆنانە کە تا زیاتر دەردرێن. بەڵام نەبوونی thymus gland یاخود نەبوونی ئەو هۆرمۆنانە کێشەیەکی زۆر گەورەیە لە سیستەمی بەرگری ئێمەیا دروستە بێت، کە ئەو کاتە ناتوانین بەرەنگاری بچووکترین نەخۆشی ببینەوە، بچووکترین نەخۆشی ڤایرەسی یاخۆ نەخۆشی بەکتریایی هەر نەخۆشیی دیکە بێت و تەنانەت ئەلێرجیەک یاخود چۆن بڵێ ئەلێرجیت بەرامبەر شتێکە بێت وین بێت یاخود تەنۆلکەیەکی بنام و بێتە ناو لەشتەوە وین بێت، ناتوانین بەرەنگاری بینەوە. کەممان هەبێت سیستەمی بەرگری لەشمان زۆر زۆر لاوازە بێت وەکۆی هەر نەمان بێت.